دیوەم چایە نەبوو. ئای بە ساقەی کوڕ بم چایەکی یەک ڕەنگ و کەم شەکر ئافەرین. بە ساقەی کێ بی؟ ئا وەرە وەرە ئەوە بۆ بۆ پلەیستەیشن دەست ئێ بۆ ئاگر هەر بەم لەوێری ئەو چایە ئاوا بە شەقە شەقەیە ئێ چوزام چوزام چا بێنم. ئەرێ چییە چییە دیسان دەستان پێ کردەوە چییە؟ وەڵڵاهی کاک موزیع دیسان بەرزانە واز لەو تولفە نار کاکە وازی لێ بێنە ڕجال لێکەم. کوڕی خۆم نەختی ئەدەبتان تیابێ. ئەرێ ئەوە چییە ئاغا؟ لەگەڵ براژنما دەورەکەتان گۆڕیوەتەوە، تۆ دیزاشێ لەبەر کردووە برنجە بژێری و ئەویش شەرواڵ و سارخانی لەبەر کردووە ئەڵێی بۆ ڕاوشکار ئەچێ، مەوزوع چییە تێناگەم. وەڵایی کاک موزیع هەر بە ئەنقەز وامان کردوە بۆ هیچ نیە. وەڵا وەڵا بە ئەنقەز نیە ئەزانی بۆچی وامان لێ کردوە بۆ؟ مەجموعەیە جەریدە فێر بوون لەسەر دایکمان ئەنووسن. ئەنووسێن چی؟ چیان نووسیوە؟ نووسیویانە نەرمین خان دەوری سلبی ئەبینێ و هەڵقوڵاوی ناو واقیعی کۆمەڵگاکەمان نیە. ئەرێ وەڵا کاکە بەرزانم ڕاست دەکا جەریدەیەک فێر بووە لەسەر دایکمی نووسیوە نووسیویەتی حەیای ژنی گەڕەکی بردووە ئەوەیە من لە دایکە لە داخا داکمان کرد بە باوکم باوکیشم برنجە بژێرێ. ئەی باشە ئاخر ڕۆڵە بەرزان ئێوە ناتوانن جوابی بەنەوە ئەوە لەوانەیە شارەزا نەبێ و لێی نەزانێت بڵێ ئەم بەرنامەی ئێمە بەرنامەیەکی کۆمیدیە و لە هەموو دنیا کۆمیدیا وایە. کۆمیدی چی؟ کۆمیدی بە کەڵکی میللەتێک نایە کە حەزیان لە جدیات بێ ئەرێ وەڵا. وەڵا ئێمە جدیاتین لەلەلۆ. ئێوە کێن ئێوە کێن؟ ئێمە من و خاڵە عەبە و تۆ و دایکم و ئەوان. نەبوو بە ناوی خۆتەوە قسە بکە. ئیتر باشە ئیتر. باشە ئەحە جدیاتی تۆ چیە؟ تۆ کارتەکە جوانە حەو سفری چاو زەقە تیایە. ئێ دەستی خۆش بێ وەڵایی ڕقمان هەڵسێنی نایەڵین هەر بخوێنێ. نەوەڵا نایەڵین بخوێنێ کێ ئیستیفای لە شەهادەکەی کردووە پێم ناڵێی؟ کورە نەوەڵا کاکە کولیەش بخوێنێ و تەواویشی کا و تەعینیش بێ معاشەکەی بەشی دوو شەوی سەر مێزی ناکا. وەڵا یەکێک گوێی لەم چەلەحانەی ئێوە بێ وازانێ ئێستا ئەحا مونجدێکی گەورەی داناوە بە دیار چرایەکی ئینگلیزی کۆنەوە سەعی ئەکا و کۆشش ئەکات بێ قەزا بنیاخوا ئەرێ بەڕاز ئاغا مودەتێکە ئەبینم کارەباکەی ماڵی ئێوە ناکوژێتەوە مەوزوع چیە؟ ئەزانی بۆ کارەبای ئێمە نابڕێ؟ ئێمە لەسەر دوو فیدەرە لۆ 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 لەسەر 32 34ە کە 32 ئەبڕێ 34مان یەتەوە. باشە کاکە ئەحمە گیان ئەڵێی چی کاکە کە بەرزان؟ شتێکیان پێ وتی وتیان قسە مەکە ئەبێ هەر یەکسەر ئاوا دەمشڕ بیت و بیگێڕیتەوە ئەی لەوان مەکە ئیتر ها؟ کاک موزیع پرسیاری لێ کردم وەڵامی بقیژێنم. دەلێی مەیە ڕەبی سەری بە تاشین چێ. با بە تاشین چێ بەس وەکو پۆلیسەکانی پاسەوانی نەبێ. بۆ ئەو پۆلیسانە بەرزان لە کوێ سەریان بە تاشین ئەچێ؟ ئەوە لە ناو قولەکەی بەردەم شوڕتەی حەراساتە. دە توو ئەو خوایە مادام وایە بمگۆڕن. جا ئەوە سوێنی بۆ چیە؟ ئا ئەوە گۆڕم. دەی کوڕم جوابی سوالەکان بەنەوە ئەمە تاقیکردنەوەی کۆتایی ساڵە سەیری دەستی یەکتری مەکەن دانیشن جوان جوابی سوالەکان بەنەوە مستەر گیان. چیتان نەزانی پێم بڵێن خۆم بۆتان شەرحەکەم چ مستەر. سوالێک هیچ نییە دەی ئەوە مستەر وەڵا من یەک پرسیارم هەیە. ئا دەی. ئەرێ سی ئینگلیزی ئێ. ڕووی لەو دیوە یا ڕووی لەم دیوە؟ سی ئەم دیوە و دیوی نییە کوڕم هەر ئەو دیوەیە دانیشە سەیری دەستی یەکتری مەکەن مەکەن ئیمتیحانە غەش مەکەن غەش جوان نییە ساز ئەبێ؟ ئەبێ دەی ئا ئا دەی باوکە گیان جوان ئاگاتان لە ئینتان بێت غەش و شتی وا مەکەن سەیری دەستی یەکتری مەکەن مستەر گیان باوکە گیان ئەگەر زەحمەت نەبێ ئا. ئا ئەو وەرەقەیەم بۆ یەتە دەست کاک سەباح. بەسەر چاو ئەمە چییە؟ ئەمە قۆپییە جوابی سێ سوئالیشی تیایە. بیەم بە کامیان؟ بە کاک سەباحی هاوکارم ئەگەر زەحمەت نەبێ بە ئیشی تۆش ناشێ. نا نا بەسەر چاو بەسەر چاو بەسەر چاو. مەمنونم مەمنون زۆر مستەر گیان. سوپاس میستەر گیان. کورە ئەوە چیە لای بە لای بە بیگۆڕەوە چیە؟ کاکە بەرزان لای بە بیگۆڕێ وەڵا ئەخلاقمان تێکەچێ دوای ئێمەش فێری قۆپی و شتە بین. ڕازەکەی کاک ئەحمەی برام هەتی تۆ سەیری تەلەبەی ئێستا چەند قۆپی ئەچین با بیگۆڕم. بەیانیت باش سولەیمانی بەیانیت باش سولەیمانی صباح الخير سليماني Good morning سليماني ڕاوەستە ڕاوەستە ها. ڕاوەستە یاخوا بەخێر نەیتەوە. بۆ؟ سەعات یانزە و شتێکە بەیانی و باشی چییە ئێستا یانزە و چەنی شەوە کاکە؟ ڕۆڵە گیان من باشم تۆ ئەزانی چی حەزەکەی چارەکی بوێ بۆ بۆ دوانزە بیخەرە سەر تەلەفزیۆنی دەزانی چی ئەڵێت؟ چی ئەڵێ؟ ئەوە سەحرا گەلی برادەرینا، ئەی عالەمی هەموو نووستوون سەحرا ئەی. کورە کاکە لای بەرە لە باتی ئەم گۆرانی و شتە خەبەرێکی خۆشمان بۆ بخوێنەوە خەبەرێکی موهیممان پێ بڵێ. ئای بەسەر چاو براژن دا گوێ لەم خەبەرە بگرن. فەرموو دەی. ئەڵێ دوێنێ ئێوارە لە شاری بەغا تێرۆریستەکان توانیان وەکیل وەزیرێک و 19 حیمایەی بپێچنەوە وەکو یاپراخ. باوکە ئەها ئەها وەکیل وەزیرێکیان بردووە بە 19 حیمایەوە، ئێوە دەڵێن بچۆ سەربان خۆم مەترسە. ڕچینەکەم بچۆرە سەربان لە باخەڵی خۆما بخەوە لە خوارەوە. باشە کاک موزیع. بەڵێ. 19 حیمایەشی لەگەڵا بوو ئەنجا فڕانویانە؟ ئارە وەڵا 19 حیمای ڕێکی لەگەڵا بوو. ئێ دە بە چاوی تۆ لەوانەیە ناتۆ فڕان بێتی. بەخوا ئیتر بڵێن چی ئاوا بۆ مەوزوعەکە. کورە دە کاکە بیبڕەڕەوە ڕجال لەکەم هەی ماڵێ بە قوڕ نەگیرێ، ئێمە پێمان وتی خەبەرێکی خۆشمان بۆ بخوێنەرەوە کەچی تۆ ئەو تولفە داماوەشت تۆقان. دە باشە باشە بەسەر چاو، دە گوێ لەم خەبەرە بگرن. دەی فەرموو. ئەمڕۆ هێزەکانی پۆلیسی ناوخۆ توانیان ئەو تاوانبارە دەستگیر بکەن کە ئۆتۆمبێلەکەی لە دەستی وەری گرتبوو خۆی کێشابوو بە عەمودێکی داماوە. ئەی چیان لێ کردوایەوە؟ وەڵا ئێسە بە بریناری لە خەسەخانە سجنە. جا عەمودێکی خوێڕی چییە؟ ئەوە چییە تۆ باسیەکەی؟ چۆن چییە برازن تۆ لە قانون و شت تێناگەی، چۆن چییە؟ ئەوە موڵکی میللەتە ئەو عەمودە. ئەی باشە بۆ ئەوانە ناگرن ئەو عەسابانەی شەقشەقێن بە پۆلیس و مرورەکەن لەسەر جادەکان؟ بە قوربان بەوانە ناوێرن بەینی خۆمان بێت، بەینی خۆمان بێ ئەوە بەوان ناوێرن، وەز بە باسی ئەوانە مەکە. دەتخوا جەنابی موزیع خەبەرێکی ترمان بۆ بخوێنەرەوە. بەسەر چاو بەسەر چاو. ئەڵێن چی حەسان لێیە خەبەری خۆسووتاننی ژنانتان بۆ بخوێنمەوە؟ نەوەڵڵا حەزمان لەو باسانە نییە، نەوەڵا هەرچێگە بێ کردووتانە ببنێشتە خۆشەی ژێردانتان، ژنێ ئەگەر بسووتێ پەرەمێزێکی پیا بتەقێ، گڕی تێبەر بێ بە قەزا و قەدەر بسووتێ، ئێوە یەکسەر ئەیکەن کەوا گوایە ئەم ژنە لە داخی کەسوکاری مێردەکەی خۆی سووتانوە، نەوەڵا ئەو بەحس و باسانەمان بۆ مەکە نەوەڵا. ئەی باشە چی دەوێت چی لێ بکەم؟ ئەی ئەتەوێ ڕەقسی شەرقی و بۆ بکەم؟ نەوەڵا خاڵە موزیع ڕەقس نا، گۆرانیەکی خۆشمان بۆ بڵێ منیش پێشکەشەکەم بە ماڵی خاڵا عەبەم و هەردوو کچەکەی. ئای کە ئێوە فەقیرن ڕۆڵە، ئێوە گۆرانی پێشکەشی ماڵی خاڵە عەبەتانەکەن، ئەوانیش ئێستا. ئێ ئێستا چی؟ وەی وس نای ماڵی کاکە عەبەم نەیەنی چیان بەسەر هاتووە؟ هەی ڕۆ وا مەکە لە خۆ، وا مەکە، وا مەکە، خۆ بەسووتێنە مەکە، هیچ نییە. ئەیە ڕۆ بەخوا گر لە خۆم بەرێ، چیان لێ بەسەر هاتووە؟ هیچ نییە، ئەڵێم ئەوان ئێستا دانیشتوون زەمی ئێوە ئەکەن. مستحیلە مستحیلە کاکە عەبەم زەمی من بکا، مستحیلە وەڵا. مستحیلی چییە ژنەکە، مستحیلی چییە؟ وەڵاهی ماڵی عەبەی برای لە زەم بەولاوە هیچ شتێکی تر نازان، نەوەڵا نەوەڵا. دە باشە باشە ئێوە و ئەم ڕاپۆرتە هەواڵە فەرموون. دایکی خۆم. بەڵێ باوکە گیان. کچەکەم. بەڵێ باوکە. هەتا دایکی نەهاتۆتەوە و تەدەخولی تیا نەکردووە و وەزعەکەی لێ تێک نایەن، ئەو بەشە گۆشتە خێرەیان نیە ئەوەیان؟ بەڵێ باوکە. بیبە بۆ ماڵی حاجی ڕەعنا. باوکە گیان بۆمان بردن بۆ ماڵی حاجی ڕەعنا. بردتان دایکی خۆم؟ بەڵێ باوکە. دە باشە بە قوربان. داینێ حەمە کوڕەکەم داینێ. داینێ چەورە بی شەرواڵەکە بۆ نەگرێ. داینێ بە باشە قوربان. دامنا. داینێ. داینێ باوکی خۆم. ئەزانی چی بکەن؟ بیبەن بۆ ماڵی وەستا دلێری زەرەنگەر. جا زەرەنگەر کوا خێری پێشێ؟ پێی ئەشێ کوڕەکەم تۆ بۆ ئەومە بێ ئەقڵی. خێر هەر خێرە. بە زەرنگەر بێ و بە ملیۆنەر بێ ئەشێ باوکە گیان پێ ئەشێ. باوکە باوکە تخوا با ئەم زۆرەیان بنێری بۆ ماڵی پورە نەرمین. چۆن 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 چۆن؟ بۆ ماڵی پورە نەرمین. ئەو زۆرەیان بنێرین بۆ ماڵی پورە نەرمین؟ قوزەڵ قورت ئەنێرم بۆ ماڵی پورە نەرمین. مێردە ملهوڕەکەی بۆ بۆی ناکڕێ. ئەیە ڕعابە ئەوە لەگەڵ ئێمەتە؟